جا ئیتر کاتێک باسی ئەم ڕۆژانە ئەکرێ دایک و باوکەکان ترسیان لێ نیشتووە، خوێندکارەکان بە هەمان شێوە، چونکە لە ئێستایا ئەبێ خۆیان ئامادە کەن بۆ ئەوەی کە بڕۆنە لای تاقیکردنەوەکان و بێگومان پێویستی بە ئامادەکاری هەیە، هەندێک جار خوێندکار ئەبینی تۆزێک ترسێکی هەیە، تا ڕادەیەک ئەم ترس و سترێسە خراپ نییە سەرکەوت، چونکە وا ئەکات بۆ نمونە ئەوان زیاتر گرنگی بەن، زیاتر کاتی بۆ تەرخان بکەن و ئەم دەرفەتەی لە بەردەمیانایە بەهەدەری نەیەن. بەڵام هەندێک جار ئەم سترێسە زیا لە ڕادەیە وا ئەکات خوێندکار بۆ نمونە دەستی ئەلەرزێ لەسەر وەرەقەکەی سەرکەوت وڵامی بۆ نادرێتەوە ئەوەی خوێندوویەتی لەبیری ئەچێتەوە یانی فەقیر شەوی پێشووتر ڕۆژانی پێشووتر کۆڵێ کۆششی کردووە لەسەر جەلسەکە و لە کاتی تاقیکردنەوەکە هیچی لەبیر نامێنێتەوە بەڕاستی ئەمە حەیفە تۆ یانی ئەو هەمووە هەوڵەت یاوە کاتت داناوە تەمەنت داناوە لە کۆتایی ئاوا ئەنجامەکە لەبەر سترێسێک ئەبینیت نابینرێت لەدەست ئەچێ جا لەم کاتەیا کەواتە بابەتی فۆبیای تاقیکردنەوە دێتە ئارا ئێمە لە تاوەری ئەم بەشەمان ئەمانەوێت لەسەر ئا ئەم بابەتە زانیاریتان پێشکەش کەین بۆ ئەوەی کە نە دایک و باوکەکان ئیتر وا بکەن کە مناڵەکانیان بترسێنن هاوکاریان بن و هەمیش ئەوەی کە ئەگەر خوێندکارێک خوا نەخواستە ئا ئەم کێشەی هەیە بتوانێت باشتر چارەسەر کە بتوانێت باشتر خۆی کونترۆڵ کا کاتە بۆ ئەوەی کە بتوانن بەرامبەر بە ترسەکانتان ئەو فۆبیایەی کە هەیە لە تاقیکردنەوە بوەستن ئەگەر خوا نەخواستە تیاتانە. بەڕێز دکتور نەوزاد ئەحمەد ئەسوەد نوسەر و مامۆستای زانکۆمان لەگەڵدایە کە بەڕێزیان زیاتر زانیاریتان پێشکەشەکەن. دکتور گیان سڵاوت لێبێ. بەیانیت باش. زۆری چاوەڕێت کردین تاکو بابەتەکان باس کرا بەڵام سپاس بۆ ئەوەی کە گوێت لێ گرتین و سەبرت کرد دکتور گیان. دکتور هەر سەرەتا لەمەوە با دەست پێ بکەین، سترێس تا ڕادەیەک هەموومان بەسەرمان هاتووە لە کاتی تاقیکردنەوە ناهەقیشمان نییە، بەڵام سترێسێکی زیاد لە ڕادەی خوێندکاریشمان هەیە دەستی لەرزێ ئارەق کاتەوە شتی لەبیرە چێتەوە، ئا ئەمە بۆ ئەسڵەن لە خوێندکارا ڕوو ئەیا ئەم ئەوەی کە پێوترێ فۆبیای تاقیکردنەوە؟ فۆبیای تاقیکردنەوە یان ترس لە تاقیکردنەوە بە داخەوە دیاردەیەکی زۆر خراپە و لە ڕاستیا حاڵەتێکی دەروونییە. و لە هەموو قۆناغەکانا هەیە یەعنی لە قۆناغی سەرەتاییەوە هەتا تاقیکردنەوەی دکتۆرا قۆناغی دکتۆرا ئەم ترسە بوونی هەیە لە لای خوێندکار ئیتر تاقیکردنەوە لە هەر قۆناغێکا بێ دووچاری حاڵەتێکی دەروونی نائاسایی ئەبێ و دووچاری جۆرێک لە شپرزەیی و نائارامی و ئەم دۆخە دەروونیە ئەبێ کە ئەمانە هیچی بێگومان ئاسایی نین. لە هەنێک توێژینەوەی زانستی باس لە ئاسایی بوونی ئەم دۆخە ئەکا بەو پێیەی ئەگەر لە کاتی تاقیکردنەوە جۆرێک لە دڵەڕاوکە و جۆرێک لە نائارامی کەمێک سترێس هەبێ ڕەنگە ئەمە ئاسایی بێت بەو پێیەی خوێندکار لەبەردەم حاڵەتێکی یا لەبەردەم تاقیکردنەوەیەکایە کە خۆ ئامادەکردنە بۆ ئەوەی کە پێشتر لە مانگەکانی پێشووا خوێنوێتی بۆ تێپەڕاندنی ئەوە. ئەم حاڵەتە سەحەر خان سروشتییە ئەگەر لە بە ڕێژەیەکی کەم بڵێین جۆرێک لە دڵەڕاوکە و نائارامی لە بە ڕێژەیەکی کەم هەبێ. بۆچی ئەوترێت تا ڕادەیەک سروشتییە؟ لەبەرئەوەی ئەم دڵەڕاوکە و نائارامییە وا لە خوێندکار ئەکات کە خۆی ئامادە بکا، خۆی کۆبکاتەوە، زەینی کۆبکاتەوەی سەعی کردوەی خوێنویەتی پێشتر بێ بیهێنێتەوە بەر زەین بتوانێ بە باشی وەڵام باتەوە. ئەمە ڕەنگە لە سەرەتا پاساوێک بێ تا ڕادەیەک پاساوێک بۆ ئەو نائارامی یا بۆ ئەو تۆزە دڵەڕاوکێی یا کەمە سترێسەی کە لە لای خوێندکار دروست دەبێ. بەڵام ئەم سترێس و ئەم دڵەڕاوکێ ئەگەر ڕێژەیەکی زۆر بێ زیا بکا کە بەداخەوە لە کۆمەڵگاکانی ئێمە بەو شێوەیە ترسێکی زۆر لە تاقیکردنەوە هەیە، ئەگەر ئەم ڕێژەی ئەم دڵەڕاوکە و نائارامییە زۆر بێت کە وەکو وتم لای ئێمە زۆرە لای خوێندکارانی کۆمەڵگاکانی ئێمە بەداخەوە ئەبێ بە ترس ئەبێ بە جۆرێک لە ترس ئەم ترسە هەنێ جار ئەڕوا زیاکە ئەبێ بە فۆبیا. فۆبیا فۆبیا واتە ترسێکی زۆر. ئێستا وەڵامی ئەوەش دەیەمەوە. ترس کە زیا ئەکا بێ بە فۆبیا، فۆبیا یانی ترسێکی زۆر و هەنێ جار ترسەکە لەوەش زیاتر ئەڕوا ئەبێ بە تراموا. بەداخەوە ئێستا نموونەشتان بۆ ئێنمەوە چۆن هەنێ جار ترس لە تاقیکردنەوە ئەبێ بە تراموا یا شۆکی دەروونی و ئەمە وتت هۆکاری ئەوەی بۆ چییە کە ئەمە ئەم ترسە زیادەکا؟ بێگومان هۆکار زۆر زۆرە، هۆکاری پەروەردەیی، هۆکاری دەروونی، هۆکاری کۆمەڵایەتی، ئەمانە هەر هەموو بەسەر یەکەوە ئەتوانی یەک ڕیز یەک کۆمەڵ هۆکار بۆ ترسی خوێندکار لە. تاقیکردنەوە بدۆزیتەوە و ڕەنگە من ئێستا کۆمەڵێک هۆکارت بۆ بخەمە بەردەست بۆ بینەران و ڕەنگە ئێوەش بیر لە کۆمەڵێک هۆکار بکەنەوە کەوا لە خوێندکار بینەران بە هەمان شێوە هەر کەسێک کە گوێی لەم بەرنامەیە لە قسەکانی ئێمە بێ بیر لە کۆمەڵێک هۆکاری ترەکاتەوە هۆکار زۆرە بۆ ئەوەی کە بۆچی خوێندکار لە تاقیکردنەوە باشە دکتۆر بابەتێک هەیە زۆر گرنگە یانی ئێمە کە باسی ئەم فۆبیایەکەین باسی ئەم ترساکەین پرسیارێک یەتە پێشەوە گەر ئێمە ئەم سیانەمان لێرایە گفتوگۆیەک ئەکەین بینەرەکانمان لێرەوە ئەمان بینن خوێنکاران ئەمان بینن زۆر جار یەتە بەردەمت ئەڵێ نازانم بۆ ترسم نازانمە لە چیوە هاتووە ئەگەڕێینەوە بۆ ئەوەی کە بزانین ئەم نازانمە لە پەروەردەی خێزانەوە هاتووە کە نازانێ یاخۆ قۆناغەکانی پێشووتری بە باشتری خۆی بۆ ئامادە نەکردووە چونکە پێچەوانەکەشی هەیە ڕاست. بۆ لەبەرەوەی کە بەرکەوتنە هەبوو لەگەڵ خوێندکارا ئەزانی سەبەب هۆکارەکە چیە ڕاست. بۆ لەبەرەوەی خوێندکاریش هەیە هەر قۆناغی دوانزەیە ئەمەنە بە باشی خۆی ئامادە کردووە ترسەی نیە چونکە خۆی ئامادە کردووە بەڵام هەیشە خۆی ئامادەش ئەکات بەشێکی هەر ئەترسێ. ڕاست. ئەم دوو لایەنە چۆن جیاکەینەوە؟ تەبعەن چۆن بتوانین لایەنە باشەکەشیان بەرینە پێش؟ پێشتر ئاماژەم بۆ کرد کە ترس لە تاقیکردنەوە حاڵەتێکی دەروونییە، دووچاری هەموو کەسێک ئەبێ بەڵام بە ڕێژەی جیاواز دووچاری ئەو کەسانە ئەبێ. یەعنی خوێندکاری وایە بە ڕادەیەکی ئێجگار زۆر لە تاقیکردنەوە ئەترسێ، ئەمانە ڕەنگە زۆر نەبن و خوێندکار هەیە بە ئەندازەیەک ترس ڕەنگە ببێ بە فۆبیا، ژمارەی. ئەمانە ئێجگار زۆرن ترس لە تاقیکردنەوە، بەڵام وەکو تۆ وتت هەندێک خوێندکار هەندێک تەلەبە هەن گوێ نایەنێ ناترسن لە ئیمتیحان، ئەمانە ژمارەیان کەمە ژمارەیان زۆر کەمە، ئیتر هۆکاری ئەوەی کە لە تاقیکردنەوە ناترسێ ڕەنگە وەکو تۆ ئەڵێی خۆی ئامادە کردبێ بە تەواوی سەعی کردبێ و کۆنتڕۆڵی وانەکانی کردبێ و متمانە بەخۆبوونێکی زۆری لەلا دروست بووبێ، بە ڕادەیەک سەعی کردووە لە لای خۆی وا ئەزانێ ئەتوانێ وەڵامی هەموو پرسیارەکان باتەوە، ئەمە خاڵێکی ئیجابیە بۆ ئەوەی تەجاوزی ترس لە تاقیکردنەوە بکا، هەنێکیش گوێ نایەنێ یا بێ پەروا گرنگ نیە دەرەنجامی تاقیکردنەوەکە هەر چیەک بێ، نمرەی زۆر ئەیەنێ نمرەی کەم ئەیەنێ گوێ ناتێ، ئەمانە کەمترن. بەڵام ئەگەر ڕێژەی ناوەڕاست وەرگرین کە ترسە لە تاقیکردنەوە ئەمە ئێجگار زۆرە و بەشێکی زۆری حاڵەتی دەروونی کۆمەڵایەتیە بەیەکەوە دەروونی و کۆمەڵایەتی ئەوەی کە تۆ ئەڵێی هەنێ جار خوێندکار ئەڵێ بۆ لە تاقیکردنەوە ئەترسی ئەڵێ نازانم ڕاستەکە یەعنی ئەم وەڵامە وەڵامێکی سروشتیە نازانێ بۆ لە تاقیکردنەوە ئەترسێ خوێندکارەکە خۆی نازانێ. بەشی هەرە زۆری هەیە ئەزانێ هەیە ئەزانێ ڕەگ و ڕیشەی ئەم ترسە لە تاقیکردنەوە ئەگەڕێتەوە بۆ چەندین هۆکار پێشتر وەکو تۆ ئاماژە بۆ کرد بە هەنێ ئەزموونی خراپە تێپەڕیوە بە ئێستا هۆکارەکان یەک بە دوای یەک بڵێین ئەیژمێرین بە پێی بە تەسەلسول تەسەلسولی بە دوای یەکا هاتوو فعلا زۆربەیان نازانن لەبەرئەوەی هێشتا خوێندکار لەو ئاستەیا نییە، لەو قۆناغەیا نییە بیر لە هۆکارە دەروونی و کۆمەڵایەتییەکان بکاتەوە، بەدوای ڕیشەی ئەوانە بگەرێ. ڕەنگە کەسی شارەزا، کەسی بەئەزموون، ئەوانەی لەو بوارە توێژینەوەی زانستییان هەیە، ئەوانە ئەزانن و ئەوانە ئەتوانن هۆکارەکان دەستنیشان بکەن کە ژمارەی ئەو توێژینەوانە لایەن کەسانی شارەزا لە بواری پەروەردە و لە بواری سایکۆلۆجیا و کۆمەڵناسی ئەوانەشا ئێجگار زۆرە. ئەگەر. بچینە سەر هۆکارەکان، لەوانەیە من چەند هۆکارێک دیاری بکەم، ئیتر ئەگەر ئێوە بە پێی ئەوە پرسیارەکانتان دابڕێژن. یەکەم هۆکاری خێزان، یعنی یەکەمین هۆکار خوێندکار لە خێزانێکەوە یەتە قوتابخانە، خێزان وەختە بڵێم ڕۆڵی یەکەمی هەیە لەوەی کە خوێندکار لە تاقیکردنەوە بترسێ. دووهەمیان قوتابخانە. قوتابخانەکە خۆی ئێستا ڕوون یەکەمەوە چۆن بۆ خێزان دووەم قوتابخانە سێهەمیان مامۆستا مامۆستا ڕۆڵی زۆرە لەوەی خوێندکار لە تاقیکردنەوە بترسێ بۆچی ئێستا ڕوون یەکەمەوە چوارەمیان نمرە گرنگی نمرە ترس لەوەی نمرە نەهێنێ تا دوای تەبعەن ئەمە پێنجەم شەشەم حەوتەم زۆرە هۆکارەکان با بینەوە سەر هۆکاری یەکەم کە وتم خێزان. خێزان جۆری پەروەردەکردن جۆری لایەن دایک و باوکەوە یان برای گەورە جۆری پەروەردەکردنی مناڵ ڕۆڵی هەیە لەوەی کە لە زۆر شت ترسێ ئەو مناڵە ئەو تەلەبە یا ئەو خوێندکارە یەکێک لەوانە تاقیکردنەوەیە. خێزان ئەگەر ڕۆڵێکی سەلبی هەبێ لە پەروەردەکردنا بەوەی کە ترس و شەرم لە ناخ و دەروون و زەینی ئەو خوێندکارەیا بچێنێ ئەمە ئەبێتە یەکەم پاڵنەر یەکەم هەنگاو. یەکەمین دروستبوونی یەکەمین سترێس لە لای زاوان لە زۆر شتە ترسێ مناڵ یا تەلەبە بۆ نمونە لە گفتوگۆ لە ڕووبەڕووبوونەوە لە قسەکردن لەگەڵ گەورە ئاوا لەگەڵ گەورە ناوێرێ یا ناتوانێ سەیری چاوی بکا قسە بکا وەڵام باتەوە بە ترس و شەرمێکەوە ترس و شەرم ئەم دوو حاڵەتە دەروونیە زۆر خراپە یەکەمین هۆکارن بۆ ئەوەی کە خوێندکار لە دواییە لە تاقیکردنەوە بترسێ وەک وتم لە زۆر شتی کە ترسێ بەڵام گرنگترینیان ئەوەی پەیوەستە بە بەرنامەکەوە بە بابەتە سەرەکیەکەی ئێمەوە تاقیکردنەوەیە دووهەمیان قوتابخانە تەبعەن کە ئەڵێم قوتابخانە سیستمی پەروەردە هەمووی ئەگرێتەوە. ئێمە باسی سیستمی پەروەردی پەروەردە ئەکەین کە یەکەمیان خێزان دووەم تاقیکردنەوە سیستمی پەروەردە مەبەستم ئەو سیستمە تەقلیدی و کلاسیکی و دواکەوتووی کە تا ئێسەش لە لای ئێمە هەیە تا ئێسەش پرۆسەی پەروەردە و وانەوتنەوە و چۆنێتی دانانی بڵێ ڕێکارەکانی تاقیکردنەوە هەموو ئەمانە ڕۆڵیان هەیە لە ئەوەی کە خوێندکار لە تاقیکردنەوە بترسێ. قوتابخانە بەوەی کە بڵێ ئەویش ڕۆڵی دووەمی هەیە لەوەی خوێندکار لە تاقیکردنەوە بترسێ. ڕۆژێک یا چەند ڕۆژێک یا هەفتەیەک پێش تاقیکردنەوە یەک کەشی زۆر سەلبی نێگەتیڤ بۆ خوێندکار دروست دەکا. ئەوە تاقیکردنەوەی ئاگادار بن وا بکەن لەوە سەعی مەکەن لەوە نازام حاڵەتێک دروست دەکەن کە خوێندکار سەرەتای، هێشتا نازانێ، سەرەتای ئەو ترسە دروست ببێ. لە دواییا کە ئەگاتە شەوی تاقیکردنەوە، تر پەیوەندی خوێندکارەکان لەگەڵ یەکترا، لە خێزان، فشاری خێزان بۆ خوێندکارەکە، سەعی بکە وا بکە نمرە نازام و پەیوەندی لە ناو یەکا و پێشتر مامۆستا بە جۆرێک لە هەڕەشە لە بەینی دوو جوتکەوانە گەر ناوی بنێین هەڕەشە بە لە خوێندکارەکان ئەمە هەموو دۆخێکی دەروونی نائاسایی لە لای خوێندکار دروست دەکا بۆ ڕۆژی دوایی کە یەت بۆ هۆڵی تاقیکردنەوە شوێنی تایبەتی ئامادە کراوە هەموو مامۆستا دابەش بووە ڕوخساریان جۆرێکە و بەو شێوەیە دابەش بن و گیرفانیانە پشکنن و جەوێکی ئیرهابی دروست دەکەن بۆ ئەوەنی کە خوێندکار لە تاقیکردنەوە بترسێ یانی ستافی ئەو قوتابخانەیە بەڕێوەبەر و ستافی لیژنەی ئیمتیحانی و ئەمانە ئەوەنەی کە وا ئەکەن خوێن خوێندکار هێشتا نەهاتۆتە سەر وەڵامدانەوە جەوێک دروست دەکەن کە وردە وردە ئەو ترسە گەورە ئەکەنەوە لە لای ئەمە قوتابخانە سێهەمیان مامۆستا. مامۆستا ڕۆڵیشی زۆر خراپی هەیە لەوەی کە لەگەڵ ڕێزم یانی بەشی هەرە زۆری مامۆستایان ڕۆڵیشی زۆر خراپیان هەیە لە چاندنی ترس لە تاقیکردنەوە لە لای خوێندکار بەوەی کە وەکو وتم بۆ نمونە لە وانەکەی خۆیا هەر مامۆستایەک لە وانەی خۆیا پێنج شەش مامۆ پێنج شەش وانەیە ئیتر پێنج شەش مامۆستا ڕۆڵیان هەیە لە چاندنی ترس لە تاقیکردنەوە پرسیارەکان وایە وریا بۆ ئەمە و نازانم ئەو ئیش ئەو حاڵەتە پێشوەختانەی کە مامۆستا دروستیەکا ئینجا لە کاتی تاقیکردنەوە ئەم نمونەی من هێنامەوە ڕەنگە نۆ و دوانزە بگرێتەوە بەڵام قۆناغەکانی تریش یعنی هەموو قۆناغەکان تا زانکۆ مامۆستا ئەوەستێ و بە گومانەوە سەیری هەموو خوێندکارێک ئەکا. بە گومانەوە تەماشاکردن، چاوسوورکردنەوە، نواندنی ڕوخسارێکی نائاسایی، وەکوو وتم پشکنینی گیرفان و نازانم. تەبعەن ئەمە هینە، بڵێین بەعزێ ئیجراتە بۆی خوێندکار قۆپێ نەکا و دوایی یەینە سەرەوەی قۆپێ نازانم تا دوایی. بەڵام دروستکردنی ئەم کەشە و لە لای خوێندکار ئەمە هەمووی یارمەتیدەرە بۆ ئەوەی هەنێ جار هەڕەشەش بە تاقیکردنەوە ئەکرێ بۆ نموونە هە خوێندکار هەنێک جار لەوانەیە تەرکیزی نەمانە ئێستا گوێ ناگری لە کاتی تاقیکردنەوەکە دەرەکەوێت بۆ نموونە شێوازی یا زۆر ئەوەختە ڕاستە دەرناچی ئەبینی تەمێ ئەبی. مامۆستا بێ ئەوەی بە خۆی بزانێت شێوازی زۆرە لە چاندنی ترس لە لای خوێندکار یەکێک لەوانە ئەوە لە تاقیکردنەوە نمرە نازانم ئەوە نەئەهێنی تا دوایی ئینجا نمرە خۆی لە کۆمەڵگای ئێمە نمرە زۆر گرنگە، نمرە بۆ بە فۆبیا هێنانی نمرە بە تایبەتی لە قۆناغی دوانزە کە بەڕاستی کارەساتە تاقیکردنەوە قۆناغی دوانزە هەمووی لە لای ئێمە کارەساتە وە تاقیکردنەوەی وزاری یا بەکەلۆری ئەوەنەی تر خوێندکار دووچاری حاڵەتێکی دەروونی زۆر نائاسایی و نائارام و پڕ لە پشتپرزەییە بێت بۆچی؟ دوانزەیە وزاریە و قۆناغی گواستنەوەیە و ئەبێ نمرە بێنی کۆلێجی پزیشکی ئەندازیاری نازانم ئەمە وا لەو خوێندکارە ئەکات دووچاری کۆمەڵێک حاڵەتی دەروونی نائاسایی بێتەوە کە دیارترینیان وەکو ئێوە ئاماژەتان بۆ کرد ئارەق کردنەوە و خێرایی لێدانی دڵ ئەمە لە ئەم ئەمە لە هەموو ترسێکا لە هەموو حاڵەتێکا ئەم خێرایی لێدانی دڵ و سکچوون و. بورانەوە، من خۆم لە ئامادەیی ئەزموونی خۆم لە تاقیکردنەوە لە ئامادەییا بینوومە خوێندکار کوڕیش بووە، لەمە لە کچا زۆرترە لە بەینی دوو کەوانە لە جیاوازی جێندەریەکە ئەویش هۆکاری خۆی هەیە، بەڵام کوڕیشم بینیوە بوراوەتەوە لە ترسی تاقیکردنەوە. ئەمە هەموو ئەم حاڵەتانە دێتە سەر ئەوەی کە لە ساتەوەختی ئەنجامدانی تاقیکردنەوە وەڵامی پرسیارەکان تووشی هەموو ئەم حاڵەتە بێت و نمرە کە بڵێین ڕۆڵی هەیە لەوەی کە جارێکی تر خوێندکار ترسی لەلا دروست بێ، ئەمانە هەمووی کۆی ئەمانە هەموو بەسەر یەکەوە ئەبن بەو هۆکارانەی کە وا لە خوێندکارەکەن ئەم ترسە بەردەوام بێ و ترسەکە بگاتە ئاستێک ببێ بە جۆرێک لە فۆبیا یانی ترسی زۆر و من خوێندکاری وا زۆر ئەناسم لە میانی ئەزموونی 25 ساڵی من لەوانە وتنەوەیە حەوت ساڵ لە ئامادەیی 18 ساڵ لە زانکۆ تێبینی و سەرنجی ئەوانەم ماوە کە لە دوایە چۆن لای بەشێک لە خوێندکاران، لای هەندێک، چۆن ئەم ترس لە تاقیکردنەوەیە بووە بە تراوما، بووە بە جۆرێک لە شۆکی دەروونی. تراوما شۆکی دەروونی. تراوما شۆکی دەروونییە، بە تایبەتی لە قۆناغی دوانزەیە زۆر جار خوێندکار تووشی تراوما ئەبێ بەهۆی تاقیکردنەوە، بەهۆی ترس لە تاقیکردنەوە. خۆی تراموا لە چیا دروست دەبێت؟ لە زۆربەی ئینسانەکانا هەیە، بە تایبەتی لەو کۆمەڵگایانەی کە پڕە لە جەنگ و کارەسات و شەڕی ناوخۆی و تراوما، شۆکی دەروونی لەو شتانەوە دروست دەبێت. جەنگەکان، تراژیدیای کارەساتە گەورەکانی جەنگ و لافاو، بوومەلەرزە، بوومەلەرزە هۆکارێکی گرنگە بۆ دروستبوونی تراوما لە لای تاکەکان، لای ئینسانەکان و گێچەڵی سێکسی بە تایبەتی لە قۆناغی هەرزەکاریە، ئەمانە هەمووی تراموا لای وەک ئەبینن من خەریکە تۆزێ زیادەڕۆییەکەم لە ترس، ئیتر نازانم زیادەڕۆییە یا نا. ترس لە تاقی کردنەوە بۆ لە کۆمەڵگاکانی ئێمە ئەگاتە ئاستێک ڕەنگە بگاتە حاڵەتی زۆر باشە دکتۆر. شۆکی دەروونی ڕەنگە ئەوانەی گوێیان لەم نەبێ بۆیە وتم هەندێک دکتۆر ئەخە من سیمینارێکم کرد لەسەرەوە هەنێ لە دکتۆرەکان ڕەخنەیان لەوە گرت کە ترس لە تاقیکردنەوە فۆبیا نییە بۆ لەبەرەوەی پێناسەی زۆرە فۆبیا یەکێک لە پێناسەکان ئەڵێ ترسێکی بێ بنەما یا نائەقڵانی وانیە هیچ ترسێک نیە بنەمای نەبێ و هیچ ترسێک نیە هۆکاری نەبێ و تا دوایە منیش وەڵامی ئەم و ئەو شتانەم. خۆی لە سروشتی مرۆڤەکانا ترس بەشێکە لە لە مرۆڤەکانا ئەبێ ترست هەبێ بۆی کە بتوانی هەست بە شتەکان بکەی هەستەوەرەکانت بەکار بێنی بە تایبەتی ئێمە باسی تاقیکردنەوەکان ئەکەین دەستت خۆش بێت زۆر بە وردی باسی ئەو چەند هۆکارەت کرد کە سەرەکین هەر لە خێزانەوە تا گاتە نمرە بەڵام ئێستا با بێینە سەر چارەسەرەکەی. لەوانەیە ئێستا خێزانێک دانیشتووی گوێی لە بەڕێزت بێ، باشە ئێمەش هەست بەم شتانە ئەکەین، ئێمەش هۆکارێکین، ئێمەش شڵەژای دروست ئەکەین بۆ خوێندکار، بەڵام من ئەمەوێ لە یەک شتەوە دەست پێ بکەم دکتۆر، یانی مقاڕەنەیەکیش بکەین، جیاوازییەک بکەین یانی لەگەڵ کۆمەڵگا و کەلتووری و شێوازی ژیانی ئێمە لەگەڵ شێوازی ژیانی وڵاتێک لەوانەیە وڵاتێکی زۆر گەورە بێ و مێژوویەکی کۆنتریان هەبێ وەکو وڵاتی چین، سیستەمی خوێندن لەوێ سیستەمێکی کەیە زۆرترین کات خوێندکار لەناو خوێندنگەیە زۆرترین کاتەکانیش ڕۆژی لەناو خوێندنگەیە بەڵام لەوێ ڕاستە تاقیکردنەوەکان لەوانەیە زۆر قورستر بێت بەڵام ئەم تاقیکردنەوەیانەیان ئاسایی کردۆتەوە مو ئەم نمونەیەم هێناوەتەوە بەچی بە هەماهەنگی یعنی ئەو هۆکارانەی کە تۆ باست کرد ئەوان کردویانە بە هەماهەنگی یعنی تێکەڵبوونی یەکتر یعنی مامۆستا لەگەڵ خێزان تێکەڵە بێت با بزانن دانیشن گفتوگۆکەن بزان ئەم خوێندکارە لە چیا خاڵی لاوازی هەیە، لە چیا بتوانین چارەسەری بکەین، نەک مامۆستاکە بڵێ ئیتر تەواو ئیتر ئەمە ڕۆژ ڕۆژی تۆیە، نا خۆ ناچین ئێمە شەڕ کەین، ئێمە هاتووین ئاستێک پێشکەش کەین، توانایەک پێشکەش کەین، خێزانیش چەند ئەبێ هاوکار بێ، نە دایکەکە تەلەفون بۆ کەسوکار کا ئیتر ئەم مانگە کەس نەیە بە ماڵمانا دەرگای ژوورەکە دابخەن، خێزان مناڵ دوورەخاتەوە بۆ ماڵێکی کە ئەم خوێندکارە ترسێکی لا دروست ئەبێ، ئەڵێم هەموو شتە لەبەر خاتری بنەکەن ئێ گەر دوای دەرد نمرە نەیەنم ئەبێ چیم بەسەر بێ ئێمە ژیانیان لێ تێکەین زۆر کات ئێمە چۆن بتوانین ئەم ژینگەیان بۆ ڕێکەین. تۆ ئاماژەت بۆ زۆر هۆکاری تر کرد جگە لەوانەی من وتم، ئەم قسانەی تۆ کۆمەڵێک هۆکاری تر و دیاردەی ترس لە تاقیکردنەوانەی بەڵام چارەسەر چیە؟ تۆ هەر کەسێک لە هەر بابەتێکا زەرورێ کە هۆکارەکانت زانی بە پێی هۆکارەکان هەوڵەدەی چارەسەرەکان بدۆزیتەوە. چارەسەرەکان ڕەنگە یەکێک لەوانە سوود وەرگرتن بێ لە ئەزموونی وڵاتانی پێشکەوتوو، ئەزموونێکی سەرکەوتوو، بۆ نموونە ئەزموونی فینلاند و ژاپۆن. یانی تۆ لە گووگڵا بگەڕێ بە دوای ئەزموونی ئەم دوو وڵاتە ئەبینی ئەزموونی زۆر سەرکەوتوون. ڕەنگە ئەمانە بە بە شێوەی بەو شێوەی کە لە وڵاتانا هەیە لای ئێمە پراکتیزەکردنی ئەمە ڕەنگە تۆزێ زەحمەت بێت لەبەر جیاوازی کۆمەڵگاکان. ئێمە کۆمەڵگایەکی داخراوین، ئەوان کۆمەڵگایەکی کراوەن. جیاوازی نێوان کۆمەڵگای کراوە و کۆمەڵگای داخراو یەجگار زۆرە. بەڵام چارەسەر چی؟ ئایا تاقیکردنەوە نەهێڵین؟ نا، ئەگەرچی لە زۆر هەنێ وڵات نا، لە هەنێ وڵات تاقیکردنەوە ناکرێت تا قۆناغی نۆ، لە نۆوە ڕەنگە تاقیکردنەوە بکرێ، ئەویش تاقیکردنەوەی نمرەشی نییە، نمرە یانی A، A plus، B ئاوا، A، A زائید، B ئا، یانی ئەو نمرەیە نمرەی نائومێدی هەر نییە، لای ئێمە نمرەی نائومێدی زۆرە. بەهەرحاڵ چارەسەرەکان بە بۆچوونی من گرنگترینیان گۆڕینی ئەو سیستمەیە، ئەو سیستمە کۆن و تەقلیدی و کلاسیکەی کە لە پەروەردەیا هەیە. دووەمیان ئەم خاڵە زۆر گرنگە، تەبعەن زۆرە من لەبەر بەرنامەکەی ئێوە تۆزێ چڕ و کورتی ئەکەمەوە. دووەمیان مامۆستا، یانی هەم ستافی قوتابخانە هەم مامۆستا، ئێجگار گرنگە مامۆستا بە پلەی یەکەم شارەزا بێ لە دەروونناسی، بە تایبەتی دەروونناسی هەرزەکاری. ئێجگار گرنگە بۆ لەبەرئەوەی بەتایبەتی شەش نۆ تا دوانزە قۆناغێکی هەستیارە. سەرەتای هەرزەکاریە قۆناغێکی زۆر هەستیارە مامۆستا ئەگەر شارەزا نەبێت لە دەروونناسی هەستیار هەرزەکاری نازانێت چۆن مامەڵە لەگەڵ ئەو خوێندکارانە بکا هەم لەکانی لە کاتی وانەوتنەوە هەم بەگشتی و هەم لە کاتی تاقیکردنەوە ئەوە زۆر زۆر گرنگە مامۆستا چۆن خۆی بکا بە هاوڕێی جەوێک دروست کا یا کەشێک لە وانەکانا دروست بکا خوێندکار ئاسایی بێتەوە یەکەم ئەمە دووەم نەهێشتنی سترێس و ئەو ترسە بە چی سترێس لای خوێندکار ناهێڵی ئەم تەبعەن ئەمە بابەتێکە پەیوەندی بە دیداکتیکەوەیە دیداکتیک دیداکتیک زاراوەیەکی پەروەردەییە واتە هونەر و مۆدێلەکانی وانەوتنەوە. دیداکتیک بابەتێکە پەیوەندی بە خوێندکار و بە مامۆستاشەوە هەیە. دیداکتیک بابەتێکە ئەبێ هەم مامۆستا ئەم بابەتە بزانێ شارەزا بێ بیخوێنێتەوە هەم خوێندکار. یەعنی دیداکتیک بابەتێکە ئاساییکردنەوەی قوتابخانە، جەوی قوتابخانە و پەیوەندی نێوان مامۆستا و خوێندکار پەیوەندیی هاوڕێیانە. و تەبعەن قوتابخانەش بینای قوتابخانەکە و جەوی قوتابخانە و دیزاینیشی جوان و تۆ ئاماژەت بۆ شتێک کرد وتت ڕەنگە بە تایبەتی ئەمە لە قوتابخانە ئەهلیەکان هەیە بەداخەوە قوتابخانە حکومییەکان نمونە هەرە خراپەکان لای کۆمەڵگای ئێمە قوتابخانە ئەهلیەکان تا ئەمە ئەمە ڕەواج و ڕیکلام نییە بۆ ئەهلیەکان بەڵام واقع ئەوە هەیە لەوێ ئەگەر دەوام حەوت سەعات بێ سێ سەعاتی بۆ وانەوتنەوە و ئەمانێ چوار سەعاتەکەی تری کاتی تەرفیهیە یانی gaming game ی تەرفیهی یانی مۆزیک میوزیک وەرزش پێکەوە بوون هەتا چێژ لێنان ئەمانە جەو ئەڕەخسێنن بۆی خوێندکار ئارام بێ بکرێتەوە قوتابخانەکەی خۆش بێ خۆی بزانێ. کاک سەرکەوت خۆشویستنی قوتابخانە زۆر زۆر گرنگە بۆ لای ئێمە خوێندکار وەکو زیندان تەماشای قوتابخانەکە خواخوایەتی دەوام نەبێ بڕواتەوە نازام خۆش ویستن قوتاب خوێندکار چۆن قوتابخانەی خۆشەوێ بەوەی کە وانەکەی خۆش بوێ چۆن وانەکەی خۆشەوێ چۆن باش بێ لە وانەکە ئەبێ وانەکەی خۆش بوێ ئەمە لە دیکت دیداکتیکا ئەم بابەتانە هەیە ئەی چۆن وانەکەی خۆشەوێ ئەبێ مامۆستاکەی خۆش بوێ چۆن مامۆستاکەی خۆش بوێ ئەبێ مامۆستاکە تا دوایی ها وەک ئەبینی دوورودرێژ ئەبێ مامۆستاکە کراوە بێ و دەرسەکە ئاسان بکاتەوە خۆ بەدەست مامۆستا مامۆستا توانێ وا بکا وانەکە وانەکە زۆر قورس بکا و ئەشتوانێ زۆر ئاسانی بکاتەوە دیداکتیک بابەتێکی ئێجگار ئێجگار گرنگە و یانی بڵێین هەردوو خوێندکار و مامۆستا و کەشێک بخوڵقێنرێ زۆر گومان لە تەلەبە نەکرێ پرسیار پرسیارەکان خۆش و ئاسان بن یانی پرسیارێک بن زیاتر بۆچوونی خوێندکارەکە دەربخا یانی ئەزموونی یا با بڵێین کۆی ئەوەی کە خوێنوێتی ئەوانە بخاتە ڕوو ئەزموونی خۆی ڕێی خۆی بیرکردنەوەی بیرکردنەوەی ڕەخنەیی یەکێکە لەو بابەتە زۆر گرنگانەی کە موهیم گرنگ ئەوەیە کەشێک بخوڵقێنرێ خوێندکار هەست بە ئارامی بکا و تاقیکردنەوەش بابەتیشی زۆر ئاسایی بێ لەلای من خۆم هەوڵم ماوە زۆر ئەمە بکەم یانی هەوڵم ماوە لە جیاتی تاقی کردنەوە لە بری تاقی کردنەوە هین بکەم خوێندکار کتێبێک بخوێنێتەوە کتێبێک بێگومان لە پەیوەستیا بە پسپۆریەکەی خۆیەوە ئەمە لە زانکۆ مومکینە لە ئامادەیی ژەمە بکرێ کتێبێک بخوێنێتەوە پوختەی کتێبەکەم بۆ بێنێ لە دوانزە لا پانزە لاپەڕەیە. باسی کتێبەکەم بۆ بکا، باسی چی ئەکا و چۆن سوودی لێ بینی و بۆچوونی ڕەخنەیی خۆی چیە لەسەر ئەم تا دوای. ئەمانەم بۆ بنووسێ بۆم بێنێ من لای من زۆر لە تاقیکردنەوە لا زۆر لە تاقیکردنەوە گرنگترە. ئەڵێی لە تاقیکردنەوە ترسی سەحەر. من نا بەڵام خۆشە ئەو شێوازی تاقیکردنەوە. زۆر ئەمە یان ئەگەر تاقیکردنەوەش بکرێ سە من لە زانکۆ وا ئەکەم کە خوێندکارەکان تاقی کە یەتە سەر کاتی تاقیکردنەوە یەکەم جار قسەی خۆش و پێکەنین و جەویشان بۆ دروست دەکەم سترێس نەمێنێ ئینجا زۆر جار بە data show فیلمێک هینەکەم فیلمێک دوو سێ دەقەیە سێری فیلمەکە بکەن ئینجا وەڵام بدەنەوە لە پەیوەندیا یان کە تاقیانە لەوە کاتی تاقیکردنەوە مۆسیقایەک خەمە سەر box ێک هەیە عادەتەن لە زانکۆ مۆسیقایەک خەمە سەرەوە ئەنج وەڵام بەنەوە. یانی مەچقایەکی هێمن و هێمن و ڕێک و ئەوان و هینیش ناکەم مراقەبەیان بکەم یەک یەک سەیریان بکەم بزانم کێ چی ئەکا و نا تر با بە خۆیان وەڵام بەنەوە لەبەرئەوەی من داوای بۆچوونی ئەوان ئەکەم بە زۆری پرسیارەکان هی ئەوە نیە مەلزەمە دەرکەن قۆپیە بکەن و نازانم یانی ڕەنگە قۆپیە بابەتێکی تر بێ قۆپیە کردن ئەویش نەبێتە حاڵەتێک یانی ئێستا لە زانکۆیە لە زۆربەی هۆڵەکان نازانم ئەمە تا چەند ڕاستە کامیرە هەیە کامیرە دانراوە یانی ڕەنگە خوێندکارەکان بزانن کامیرە هەیە تر پێویست ناکا مامۆستا چاو سوورکاتەوە و تەماشا بکە و خوێندکار خوێندکار خۆی زانێ کامیرە هەیە تر پێویست ناکا و پێ ناکا ئەگەرچی بەهۆی تەکنۆلۆژیای پێشکەوتووانە ئەسالیبی جیاجیا هەیە بۆ تاقیکردنەوە بەڵام هەر بەهۆی ئەم پێشکەوتە تەکنۆلۆژی و ئەلیکترۆنییەوە مومکینە سوود لەم پێشکەوتنە گەورانە وەربگیرێ بۆی تاقیکردنەوە هەم ئاسایی بێتەوە هەم ترسی تیا نەمێنێ. تاقیکردنەوەی ئۆنڵاین هەیە، تاقیکردنەوەی وەکو وتم data show و من دەرسی هین ئەڵێمەوە ئیستاتیکای پەروەردەیی. پرسیاری هین ناکەم وەرەقە و دە و دابەشی کەم و فیلمێکە وەکو ئێسا وتم فیلمێکە سێ چوار دەقەیە فیلمەکە دەربارەی جوانیە جوانی چییە ئەوە پرسیارە جوانی سەیری فیلمەکە ئەکەن دوایی فەرموون وەڵام بەرەوە ئیتر کە وەڵام ئەداتەوە فیلمەکە کۆمەڵێک تیۆریە لەسەر جوانی و ناشرینی باسەکات بە پێی ئەوە کام تیۆریان بە دڵە و شی ئەکەنە و ئەمانە یانی بڵێین ئەمە چەندین ڕێگای جیاواز هەیە دکتۆر هیوادارین کە ئەم گفتوگۆی ئەمڕۆمان بەشێک بێ بەوەی کە هەم خوێندکار هەم خێزانەکان هەم مامۆستا هەم ئەوانەی کە لەناو تیمن لەناو خوێندنگاکانە ژینگەیەکی وا دروست کەن کە خوێندکار نەترسێت تووشی فۆبیای ترس ئەو ترسی تاقیکردنەوەی نەبێ. دووبارە سپاس بۆ تۆ، دەستخۆشی لێ ئەکەین، سپاس بۆ تۆ، کاتەکەمان تەواو بوو. نا بابەتێکە گەر بۆ لقەکانی تر بڕۆین زۆر زۆر بابەتێکە لق و پۆپی زۆرە زۆر هەڵەگرێ ڕاستە. ئیشەڵا هەر ئەوەنە توانرابێت کە هەم سوود بە دایک و باوکەکان بگەنێت هەم بە خوێندکاران هەم بەو کەسانەی کە تاقیکردنەوەکان چاودێری ئەکەن هەم بە مامۆستاکان. یانی بە پێی قسەکەی تۆ سەحەر خان هەم دایک و باوک خێزان جەو خۆش بکەن هەم مامۆستا هەم قوتابخانە تا دوایی. هەمووی بەیەکەوە. دەست خۆش بێت زۆر زۆر سوپاس.